زیاتر بێن سەر چاوان دیارە بە پێویستمان زانی هەنێک ئامار هەیە کە بەڕێستان و هاوڵاتیانیش لێ ئاگادار بن کە ئامارەکان لە حەڤین و تاسین و دیار ئێمە شانزین و کۆنگرێی ترمان کرد بە باشمان زانی ئەم ئامارە و ئاماری مانگی نۆ بە بەڕێستان و هاوڵاتیان ڕابگەێنین دیارە تۆمەتبارێک فەرمانی دەزیرکردنی هەبوو ساڵێک بۆم تۆمەتبارە هەڵات بوو بۆ دەرەوەی هەرێم بەڵام پاش چاودێریکردنی و گەڕانەوەی لە دەرەوەی هەرێم بۆ شاری سلێمانی لەلایەن هێزەکانی پۆلیسی سلێمانی و دەزیرکرا کە تۆمەتبارە بە بردنی 39 دەفتەری هاوڵاتیان کە کەلوپەلیان ناوەتی و خۆی شاردبوو و ئێستا دەزیرکراوە بە بڕیاری بەڕێز دادوەری لێکۆڵینەوە بەندە لە گەڕەکێکی شاری سلێمانی چەند ئافرەت و پیاوێک لە خانوویەک دابوون دیارە بەو زانیاریانی کە لە هاوڵاتیانەوە بەدەست هێزەکانی ئێمە گەشتە بوو چاودێریان کرا لە دەرەنجامی چاودێریکردنەکە و وەرگرتنی بڕیاری بەڕێز دادوەر پشکنین بۆ ماڵەکە کرا دەرکەوت کە ئەم ماڵە مادەی هۆشبەری تیا بەکاردێت و لەگەڵیشیا چەند ئافرەتێکی لێ و کاری بەدرەوشتیان کردووە لە ئێستادا سەرجەمە ئەو تۆمەتبارانە بندن بە پێی مادەی چواردەی مخەدەرات و چوار لە یاسای لە شرۆشی لە سنووری بنکەی پۆلیسی وارماوە دیارە چاودێری کەسێکیان کردووە کە ڕۆژانە بڕێک پارەی دۆلاری تەزوورێنێتە بازار بەمەستی ساختکردنەوەی کە جۆری پارەکە دۆلارە چاودێریان کردووە و لە کاتی بوونی پارەکە پێی دەزیریان کردووە لە دوای لێکۆڵینەوەکانە و کەسە دانی ناوە بۆ کە ئەمانە وەک باندێک کاریان کردووە شەش کەس و پارە تەزوورەکانیان لە شاری کەرکک و خواروی عراقەوە هێناوە بەو مەبەستەی لە سنووری پارێزگای سلێمانی و لەو شارۆشکانە ساغی کەنەوە دیارە 10,000 دۆلاریان کڕیوە بە 40 وەرەقەی ئەسڵی بەو نیازەی کە بڵاوی کەنەوە هەندێک لە پارەکانیش ساختکراوەتەوە بەڵام هێزەکانی پۆلیسی وارماوە دەستیان گرتووە بەسەر 3,800 دۆلار کە تەزویرە لەگەڵیش 6 تۆمەتباریان دەزیر کردووە کە باندێکن و خەریکی ئەو تەزویرە بوون دەستگیرکردنی تۆمەتبارێک کاساوە بە دزینی کۆمەڵێک مستیلەی زیوی گرانبەها و 1,700 دۆلاری ئەمریکی لە ناو بازاردا دەستگیرکردنی 3 تۆمەتبار لەلایەن هێزەکانی پۆلیسی سلێمانی ئەمانە کە هەڕەشیان لە خاوەن دوکان و هەندێک بەڵێندەر و تاجرە کرد بەوەی کە سەرانەیان لێسن و پارەیان بە زۆر لێبسنن دیارە هەر 3 تۆمەتبارەکە دەستگیرکراون و بە بڕیاری دادوەر بەندکراون تۆمەتبارێک دەستگیرکراوە لەسەر دزینی 20,000 دۆلار لە ناو بازاری شاری سلێمانی تۆمەتبارێکی تر بە هەمان شێوە لەسەر تاوانی دزی لە نزیک پارکی ئازادی و لە شوێنی وەستانی ئۆتۆمبیلەکان دەستگیرکراوە کە جامی ئۆتۆمبیلێکی شکانووە بە نیازی دزیکردن لە ئۆتۆمبیلەکان ئەویش لە کاتی تاوانەکە دەستگیرکراوە چوار تۆمەتبار هەستاون بە دزیکردن لە بازاری فامیلی مۆڵ و نەخۆشخانەی بەخشین و دزیکردن لە ناو مارکێتەکانی سلێمانی سەرجەمیان دانیان ناوە بە تاوانەکە و بە پێی مادەی 446 لە یاسای سزادان بەندکراون 3 تۆمەتبار لە ناو شاری سلێمانی و لە هۆڵی لە ژوانی و لە هەندێک لە گەڕەکەکان مۆبایلیان لە هاوڵاتیان دزیوە کە وەک باندێک کاریان کردووە سەرجەمیان دانیان ناوە بە تاوانەکە و بەندکراون 12 تۆمەتباری تر کە کاری لە شرۆشیان ئەنجام داوە لە گەڕەکەکانی شاری سلێمانی دیارە پاش چاودێریکردنیان و زانیاری هاوڵاتیان بۆ پۆلیس ئەم شوێنانە ئاشکراکاون لە ئێستادا سەرجەم ئەو تۆمەتبارانە بندن بە پێی مادەی 4 لە یاسای لە شرۆشی کە دانپیادانانیان لای دادوەر هەیە و لێکۆڵینەوە لەگەڵیانە بەردەوامە تۆمەتبارێک کە پێشینەی هەیە پێشتر سزادراو بوو بەر بۆ ئازاد کراوە تاوانی جیفانبڕینی هاوڵاتیانی لەناو بازار ئەنجام داوە لە کاتی تاوانەکە و لەناو بازاردا دەزیرکراوە و بەندکراوە بە بڕیاری دادوەر و لێکۆڵینەوە لەگەڵیا بەردەوامە بە باشمان زانی کە ئەم ئامارەی مانگی نۆتان بۆ بخەینی ڕوو دیارەم ئامارەی سەرجەم قەزا و ناحیەکان و ناو شاری سلێمانیشە مەبەست لەم ئامارە ئەوە نییە کە بڵین ژمارەی تۆمەتبارەکان زۆرە یا ئێمە ئەخەین ڕوو ترس و دڵڕاوشەی دروست بێ نەخێر ئێمە مەبەستمان لە پێڕاگەیان نیەم ئامارانە بۆ هاوڵاتیان ئەوەیە کە هێزێک هەیە ئەوانە پارێزێت کە هێزێک هەیە ئارامی شاری سلێمانیە پارێزێت دیارە بە هاوکاری سەرجەم بەڕێوەبەرایەتی و دەستگاکانی تری ناو شاری سلێمانی کۆی ئاماری دەزیرکراوانی مانگی نۆواتە لە یەکی نۆ تا 2019 تا 32212 تۆمەتبار ڕوبەڕۆی دادگاکان کراونەتەوە لەسەر مادە جۆر بە جۆرەکان کە خۆیانە بینەوە لە مادەی 406 405 لەسەر 406 دووی مۆبایل و هەڵگرتنی چەک بە مادەی
بیستویشی چکو خراب بکارانی امریکانی پیوندی اما کوی او چالاچانه بو که با برستانم باز کرد زور فاستانه کم اگر کسی که پرسیاری گیا رول کرو اشتی چیه بسواز بله کاری پولیس تنها کردنوی زانیاری و دزیر کردنی تومد بارانا او بر ریز دا دورکانن که چونیتی دا تاوانکو چه بابتی که یاسایی لسه تاوانکا تثبیت بی او دادگا لا یاساکان های با من بایمه نگینه چون که او دادگا چه شکان یک لایی کاتو همو دوسیان هبو روبروی دادگا کرانو تو بپی ماده جورا و جورا کن لسر جم قضاونا حکاني سر بپارزگاي سليماني زور سپاس